خوایە بوو بە قوربانێ نە دایکم هەیە نە باوکێکی باشم هەیە کورە نە دەرکێکم هەیە نە عەقڵم هەیە خوایە. لە تۆ ما؟ ئەرە وەڵا لە منێ دا خۆ لە باوکمی نەدا بەس یەکەم جار تەعایدی خۆمانە قەینا عەفوتەکەم بەس پێم بێژ ئەو تەلەفونە چێگاوە گوێی ئێوە ئێوە شەو و ڕۆژ سیارە لێ خوڕن کەس نازانێ لە کوێوە تێن بۆ کوێ ڕۆن ئەو تەلەفونێشتان وە گوێوەیە. لەگەڵ کێ تێکەوتووم؟ بەخوا تۆ وەزع باش نییە بوو بم بۆ خەستەخانە. من نازانم تۆ لە ناوەڕاستی ئەم جادە چیت دەکرد؟ ئەتەوێ خۆ بخەیتە ژێر سیارەی خەڵکەوە بەهانەی پێ بگری؟ زۆر بە غیرەتی ڕاوەستە بۆ. ئەمە چییە بە ئەم بڵێ دەمانچە دەرنەکەم. هو تەمای چی؟ ئەمە تەنێکم بۆ ئەژدا و ئاباوت. بیکەرەوە. بیکەرەوە ئەڵێم. ڕاوەستە تا تەلەفونەکەم بۆ پۆلیس. تەلەفونیان بۆ بکە بێژەوە 120 ڕۆشتن موبایلەکەوە گوێمەوە بۆ دامە لە زەلامیا نەمردێ ئیسا گەرەکمەوە تاریبەر بیکوژم خۆی ناداوە دەسۆ چی لێ بکەم؟ دە باشە دابەزە. ئێ تۆش تۆزە دوور کەوەرەوە ماسنە ڕەقەوە پیاو نایەرە سەیریکە. ئێستا باشە؟ یەک تۆزکێتە دوور کەوەرە. باشە. وەرە وەرە بۆ تۆ ڕاقی وەرە. ئەدە تۆ وەلا بە. ئەوە لاوە وەرە. تۆ باشی؟ ئەی تۆ باشی؟ دەوەرە ئەم کارتە پێنێ ڕقم مۆبایلەکەی خۆمی لەسەرە. ئێستا گەرماوگەرمە نەوە پۆستی پێنەکەی تەلەفۆن کە. دەبی تێرە دوو سەعاتە منی تاخیر کردێ تۆیش نایبڕی تۆ. ئەرە باشە تۆ لە تەلەفۆنەکەی تۆ فەقەراتمە ئەی ئەمە چییە؟ ئەو پێڵاوە چێ لە پێتا؟ ئەمە با بۆشی کەمەوە ئەمە ئەم دەمارەگەیە لەیرا دکتۆرەکە وتی ڕەتی بە فەقەراتەوە هەیە ئەمجا بۆ مەسەرەی پێڵاوەکانیش وتی تۆ پارە و زۆر سەرف کردووە عجولی بۆی زوو زوو پێڵاو دانەکەنی نەکولێتەوە هەر بەبان پێڵاوەکانە بۆی بەس ماڵی ئاوا بێتی دکتۆرەوە هەیش بێ بە قسەیکەی. ئەی ئێستا چیتەوێ؟ من چی بۆ بکەم؟ وەڵا چیم پێویست بێ؟ جۆرێک عاشق بووم بەو ڕەنگە ئاڵا دڵم هەرەڵێ ساوای مناڵە بۆ ئێواران و پیاسەی شەوانم ناقم مەگرە دڵنیگەرانم زۆر پەرێشانم ئارامی گیانم لە پێش خەوتنیش تێرماسی نەکەم وەعد بێ سەرم لەسەرین نەکەم بڵێم چی ئێستا ئاوا لێی دوو ساڵە عاشقی ئۆپڵێکی سوورم. دە تۆ وا بڵێ. کورە وەڵا ئەوەنەم حەز لە سەیارەی ئەوەنەم حەز لە ژن بوایە ئیسا وەک باوکم منیش دوو ژن مەبوو. مادەم تۆ نە کەسێکی باشی و شکاتت لە من نەکرد منیش ئەونە بێویژدان نیم. هەستە چەند پێ پارە دەمێ. دە هەستە با پارەکەت بە من. یا ڕەبی خوا لە برایەتی کەم نەکا شکۆ بڕۆ بەخوا من هەستانی جارانم نەما وردە وردەوە دوا جار من بەخاکم شکیا. فەرموون ئەمر کەن. زاڵم ئەمر نەکا مامە گیان گوڵە لە باخەکەتا نایە. وەڵڵاهی نازانم تۆ لە کوێوە ئەو گوڵەت بینیوە بەو خوایە کە وتی بۆم ئاو نادرێ و خزمەتم بۆ ناکرێ و ئیتر منیش کۆنکرێتم کرد و گوڵەکەم لابرد بەڕاستی شەڵا پار پاتیتایە. ئای قیسمەت کێ لەو قەناعەتە بوو تۆ ببی بە مامەی من هەر مامەیشمی برای گەورەیشمی. وەڵای کەنیش وەک داری بەری وایە خۆ دەزانی هەر کەس ئەوەسا بەردێکی پیاکە تی ئەمەیش ساحێب بەردی نواتین بەردێکی پیاکەین وەڵای کەنیشکە بۆ شوکردنە و کوڕە بۆ ژنێنانە و خزمین و گەرەکمانە خزمایەتەکە نزیکەین و هاتینە لەسەر بە ڕەشڕەکە کورە قەنەفە شڕەکانتان و هاتینە لەسەر قەنەفە شڕەکانتان و بە بچووکمان ڕەوا ببینن و داستم کام دەسە و ماچکە وتی هەموو شتێکم بڕانۆتەوە کەسی ژاگەی لە هیچ بەزمێک نییە چۆن حەلاوە بردم ساڵ کوڕی خۆم من هیچ لە تۆ تێناگەم دەستماچکردنی چی شتی چی منە ترسم بە هەڵا هات منە ماڵی ئێمە وایە؟ لە ڕاستیا سالەی کوڕم سالەی خزمەکارە هەموو شتێکی لەگە کچەکەتا بڕانۆتەوە جا بە کورت و مختەسەری هاتوین داوای کچەکەکەین بۆ سالە لە ڕاستیا من تۆزە تەنگە نەفەسیم لەگەڵا پێم خۆشە سالە بۆ خۆی تەواوی کە. بۆچی کوڕەکەی جەنابیشتان پارێزەرە؟ وەکو پارێزگاری بێژی ئێمە عەشایەرین دایمەن هینمان کردیە شەرەف و ناموسی خۆمان پاراستێ و ئیشەڵا ئەگەر کەنیشکەکەی توێش بێوە خێزانم شەرەف و ناموسی وەک شەرەف و ناموسی خۆم سەیرەکەم و وەکو کاسبیش بڵێی باوکم دایمە حەزی لە دوانە بەتەما دوو مەعمەلم بۆ دانێ مەعمەلێکی گەرمەشامی لەگەڵ مەعمەلێکی پەشمەکە و دوایەوەیش بەهارانی دوای بەهاران. هیناکەم فەریکە نۆک دروستەکەین و هەر خۆشمەی فرۆشم. فەرموون. بەڵێ بەڵێ من و ماتمە داواو بەڵێ من بووم هاتمە داوات و تووشیان نەدا پێم و ئەوەنە بێویژدان و بێئینساف بوون. دای خەرۆ دەی چی؟ پارە بۆ بتێرمەوە؟ پارە دریاتەوە پڵە جوان خاص ئۆپڵە جوان خاصی ژەژی مزەمی دەرەوە سووری فیلپەمپەکەیشی وێستیا شوشەکەیم لا شوێن شۆفڵە خریاتە سەری ئەوەتەی عەشایەریش عەشایەرە منەتی ژنی هەڵنەگرتیە شەرت پێوە شەرتی خوای سا یەک ڕێکی پێوەنم بیسووتێنم ئەو وەفڵەمە لە خوا گەرەکە دەی سالە ئەمە چییە؟ باوە گیان حەیامەوە ئەو کەنیشکێکە حەزمان چووە حەزی یەکە و لێمان تێک مەدە بیکەوە ڕێتەوە تەعال. سالە ئەمە زۆر بەچکۆلەیە. ئێ باوە تۆ لە حاڵ حاڵی ئاسمانەوە سەیرەکەی حال بچکۆلەیە دە با بچینە خوارەوە بزانم بچکۆلەیە نەم گەورەیە. چی دەوێ؟ من یەژی. بەڵێ تۆ بۆ دوام کەوتوی؟ وەڵا ئەو ساکەنیشکێکی پورزامە بوو خوا عافیکا لەگە مردی خۆمان و خۆتانا مرد زۆر شێوەی لە تۆ چوو ئیتر دڵم پێتەگرێتەوە بۆیە واکەم. نا نا وا نییە بیڵێ چی لە دڵتایە؟ دەخۆ بیڵێ ئیتر بۆ هەردووکمان باشتریشە ها بە قورئان من لە ڕووم نایە. ئاخر چی بڵێم؟ وەڵا ئەوەی لە دڵیم نایە خۆ بێژیتی باشترە. چییە شەرم مەکە دەی بیڵێ. کوڕە وەڵا خۆشمە ئەرەکی عەیبەی تیایە. باشە با بیرێکی لێ بکەمەوانێ بەڵام تۆش ستایلی خۆ بگۆڕە ئینجە وەرەوە. سڵایتم عەیبی چیە دایکەکەی دایک سڵایت کوێ بیکو چی بگۆڕ؟ کوڕە بابە ئەڵێم شێوازی جلوبەرگەکە و بگۆڕە ئینجە وەرەوە. کوڕە تۆ خەمی ئەوە نەیە کوڕە بەس تۆ پێم بێژە ناوت چییە؟ سۆزیار ئەی تۆ ناوت چییە؟ سالەی خزمەکارێ بەس پێم بێژە ماڵتان لە کوێ؟ لای پارکی ئازادی ئەی ئەو ماڵتان لە کوێیە؟ وەڵا بنەیەکمان ها لەیرە و بنەیەکیشمان ها لە ئاوایی تۆ واز لەوە بتێرە ئەوە زۆر لە کۆپلی تەرەزانی. باشم. وەڵایی نەوێ وە قسەکەی تۆ منیش زۆر حەزم لە عودە. جا عود ئاوا لێ درێ من ئەڕۆم مەحتەلم مەکە. دە تۆ بێسە مەڕۆ تو خوا ئەوە تۆ چۆن بەیانی ئاوا زوو خەبەرتە بێت و زەرم بە بەردە ماڵێ مە ئەڕۆی. بە دەنگی مۆسیقای موبایلەکەم ئەی تۆ چۆن خەبەرتە بێت و ئاوا منە بینی. وەڵا من وەشیڕەی باوکم یەژی بی ئێم دەبلیو دیوە. دە باشە وەک پێم وتی کاتێکی تر چاوەڕێتم. دە باشە خوا حافیز وێ دەسم دایتە دەست خوا و پیاغەمبەر خوای لێ بێ. وەخەی ئەوە منم ڕازیم کرد. کورە بەو قورعانەی سایش حەزەکەم تۆزەتر بکەومە دوای بەس قاچم یەشیت نایکا ئەژنۆم نایکات. سلام علیکم. علیک سلام ئاوەرە دانیشە بزان بۆ لە خۆ کردووە. ئەی تۆ لەو سڵایەتی خۆ بگۆڕە ئەی لەوە زیاتر چی بگۆڕم؟ جاموتم وا لە خۆکە ئەو جلە کوردیە جوانانە و عەیبی چی بوو؟ وەڵا دایکەکەی دایکم تۆ یەکێڕی. ئا تۆ بەس بڵێ دایکەکەی دایکم وەرە دانیشە. لە کوێ؟ ئەوە هەموو شوێن نییە. ئا وام زانی لە ئیراوی باش مەمنون. چاک. باشە بۆ لە سمێڵە کردووە؟ وەڵا چی بۆ ئەم لێ کردووە؟ لەبەر خاتری تۆ ئەم دوو بەشەی لەبەر خاتری تۆ ئەمەش لەبەر خاتری عرف و عادەت بەخوا تۆ ئەم دوانە نەزانی وەوەیش نازانی بیکەمە سەر پلێتەکەیش. جلە کوردیەکانت لە کوێیە؟ وەڵا لە ماڵەوەی بۆ چیتە؟ یعنی لەبەر من واو لە خۆ کردووە؟ ئەرە بە فەخرێ فەخری عالەمە حەز وەچی باوەڕەکەی سوێنە بۆ نا نا سوێنم بۆ مەخۆ. ئەی نا من لە ڕووم ماڵ تێ ئاوە وەم عیبرەتەوە بێمە باخ و ماخۆ ئەوەرەکو لەبەر خاتری تۆ نەوێ. باشە بەڵام جارێکی تر بەم شێوەیە نەوبینمەوە ها. کورە هاکە لە دەم تاوە شەکر بێت تۆ وا بێژە بە فەخری عالەم خەریک و توورەکەمە کردە سەرما هاتم بۆ بازار ئەوەنە تەریقە بووم و تێ تۆ بۆ ئاوایی لێلما. تۆ هەر شوێنێکە بەدڵ بێ من لەوێ ئەژیم گوڵی من. وت گوڵی من؟ بەڵێ. 250 پێیە. ئا بۆ چیتە؟ دەبڕۆ بیدە دەبەیا و بیکە سەری منا من بە یارمەتی خوا حافز. ساکاری لالە مەز چۆن؟ چۆنی سالە گیان باشی؟ دەمو باسێ. بژی سپاس دەکەم. وەزع ئەوە لە بەیانیەوە دوای تۆ ئەگەڕێمەوە لە کوێ بوو؟ وەڵا لە کانی بووم. یاڕەبی بێوەی بی لەشت ساغ بێ لە کانی بووی بەس بە حەقی قورعان ئیمشەو یەک خەوێکم پێوە بینی خوا وە خێری بگێڕێ ئیسا بۆ باسەکەم بێ سبادا ئیمشەو یەک خەوێکم وە تۆوە بینی خوا وە خێری بگێڕێ پێیان داوە حاجی و ڕەحمانە پیرەکەی ئاوایی وەڵای تر منیش پێم ناخۆش و کردمە یەک شەڕ و تەقە و فەرتەنەیە پەنجای تێ کوژیە پەنجا زۆرە. کورە بە فەخری عالەم 45 و بەس لای کەس باستم نەکردێ هەر تۆ ئەمە ئەزانن ئەمەی سیقە پێکراوی خۆمە یەکەم سیقە پێکراو خوا قەزاتە خالە من لای کەس باسی نەکەی باشە ئەم باسی ناکە خەمی ئەمە نەیە بەس تۆ دەمی خۆ بوورە. ئێستا لە خەوە باسی کەم و باسی نەکەم چییە بێ؟ کورە هیچ نایە ساکە گیان بەس لەوە ترسم بیەوە ڕاست تۆ واز لەوە بتێرە بێ با بوگەیەنم. نەوەڵا سالە گیان مەمنون خۆم ئەڕۆمەوە. یان فیز نایە سەر کەرەکەم کەوی کەرکەری خۆتە بە فەخری عالەم لە داخی تۆ پێش و دوایەکەم وەک کریستاڵ. دێ سالی گیان عەیبە با کەس نەمان بینێ من ئەڕۆم خوا حافیز. ساکار. ئا سالە چی تەوێ؟ چی لێوە؟ بۆچی؟ دە خێرا بێرە ڕێوە بێ بۆ سەر کەرەکەی ژن پێتەی نەتێ مەجبورۆ. باشە باشە بڕۆ وا هاتم با کەس نەمانبینێ بڕۆ دەی. بێژی چی؟ بە فەخری عالەم من هەموو شتێکم لێ باجیم و باوکما بڕانەتۆ باجیم زۆر زۆری پێ خۆشە باوکیش لەمێک دوو شەوەش هاتینە داوە بەس تۆ لای باوکتوان بێژە من ڕازیم ئیتر منیش تۆ نایرەکە بەس بۆ بانگم کرد. باشە سالە گیان من ڕازیم بە قوربان بەڵام هەموو شتێ لە ئوسوڵا خۆشە. ئێ من تێمە داوە ئیتر لەو ئوسوڵتر چی؟ باشە باشە مەمخۆ. کورە ناخۆم نا بەس تۆ بێژە کێو کێ تێرمە داوە. بەس ئەی تۆ باشە؟ من باشم زانم قوڕبەسەرە چی لێ هات. قوڕبەسەر کێیە؟ یان لە زەلامێ کوشتم. کوشتی؟ دە بابە ئەوەی کوشتی من بوو. چی؟ ئەوەی کە لێو دام سیارەکانی من. زانە بەس سەیری ئەم های ویەم بکە. دانیشە. های من زۆر گەڕام خاریج ئەجار کوردستان من جوان وەک تۆ نەمدیت تۆ زۆر جوان من زۆر قۆز من تۆ پێویست زەواج من تۆ بڕی سوید لە شار سینگاو زۆر خۆش شار سینگاو قیت شار سینگاو ماڵ شار سینگاو ئاو شار سینگاو خۆش ژن هێنا لە ئێوە ناسار نا بەس تۆ ڕازی باوک ڕازی ماڵ ڕازی من چێ ماڵتان قسە لەسەر زەواج هەوری تێدای هەوریش کورە من ێژم پاتۆڵم پێوە نایە سلێ بووم کردە ئەو دەرمگە باشە ئەم جارەی سلێ بووم کردە ئەم دەرمگە باشە تەلەفۆنی بەکارنا ئارام گیان بکەن کورە هەلەو هەلەوم دابنا گوتە هەلەوم کردە قوزا قورد باشە خوا ماڵی کاورکا بۆ خۆت و سیارێ داتە من ها چی چی بووە دراکەمە گوڵەپی سەقف هەڵناوێ لەوەش گەڕێ شوشەکەی لای خۆمە نامیشوە بڵێ چیە بوو دانا وامە ناوە کەوتە دەخوارەوە باشە هەر بێژە مشکیلە نییە شەرت و شەرتی خۆیان دەردێکم دەبێت باوە دەواری شەڕی دەکرد کورە ئەم جارە 2000 کەڕەت خوا ماڵێ بە قوڕگریە کورە 2000 ملیۆن جار خوا ماڵێ بە قوڕگریە کورە تۆ بۆ منی وا لێکرد کاکە کورە ڕاخم بردووە ڕاخ ڕاخم بردووە نیو سەعات جارێ من خۆم دێمە خۆرێژی وزەمی دێ چی هەڵنەبووە کورە تەلبیتی چی من لە تەلبیت چوزانم هەرچی دگمەیە لە ناوێ هەڵبووە بیکەوە ڕێی خوا بێ فریام کەوە کاکە مەکەی سەیارە و تۆ داتە من خورای هاوار تۆ بۆ لە منەکەی بیکەوە ڕێیتەوە تەعالا کوڕە مەیەژە بەسیتە باوک مەیەژە بەسیتە دەبێ بەم خاسکە دەبێ کورە ئیشی چی واز لە ئیش بتێرە خوا ماڵە بە قوڕگیریە کورە ئێوارە بۆ تەتێرمەوە باوکم ئێوارە بۆ تەتێرمەوە پارەکەم بدەرەوە ئەمە وەی و تۆ ئاڵانە کۆڵی منە یان سەیارە و خواحافیزی نەوێ قەت پێشەوەی بێژی هەلوو مەیەژە بەسیتە فیلپەم یاسیاوە ماڵم کاول بووە بێ فیلپە پێغم فریا خەدێ حال مەسەر ئەزمەر دەبێت ئەو تۆ لەکوێ دایکەکەی دایکم کورە چی کێم سالم ئەو کە بە سارەکە لێدام و دوو خاشە کردم ئەوەم ئەوە تۆ بۆ ناوی بەلای منە دایکەکەی دایکم من یەک مانگ لە خەستەخانە کەوتم ئەو هەمە کە بارم سەرف کرد تۆ هەر ناوی بەلای منە ئەرە وەڵای یەک چی هەر هەمووی دەرچووە چی چی دەرچووە فەقەراتم دەرچووە من ئاسن و ماسنیان تێکرد هەر دەست نەکە و بۆڵتی بەڕازیلیان بۆ تاشی تێیان ئەرە وەڵا هەموو فەقەراتم پلاتینە چیان مەکە هەرمە پارکی ئازادی بێ بۆیە حاڵم ببینە بزان چۆنم دەیاڵە دەی چاوەڕێتم بخواتی خوایە پەنامان بی لە ئاری دۆزەخ لە فیتنەی ئاخر زەمان لە فتوری شەیتان لە بەڵای ناکان لە ئار لە مار لە ماناوەکانی بەهار لە مانی ڕێکەلار لە کچۆڵەی ژەدەلار لە ژنی شڕ لە سەیدڕ لە عەولادی سمرێدڕ خوا سالە جان ئەمە سارەکەیە بەس ئاخر لێ زانی سالە وەرە تۆ کلیلەکانم دەرە لێی نازانمی چی کاکە کلیلەکەکەمە شوێن کونەکەی خۆیان دوو جار بایاڵەدەم هەتا هاواری لێ بەرز دەبێتەوە کە هاواری لێ بەرز بووە پێنێمە ئەو ژێر داس بڵێ و سوکانەکە ئەگرم و ئیتر بۆ گێڕەکەیش بۆ پێشە دوێ بۆ پێشەوە ڕات و بۆ دوازی بۆ خۆ تەیارەم پێ نافرۆشی کاکە خۆ قابیلە تۆ بە مناڵە و مەزن مەزانی ئارام گیان زۆر عیبە بۆ تو. وەڵای سارا گیان من وا پێو نافرۆشم بەس دوام یەک شترە بۆ بکەم بۆ بخەمە سەر فلاتێک بۆ بەرێتە ماڵەوە هەم شەخسیاترە و هەم جوانتریشە. وەرە بابە تۆ گەڕەکی ئێمە نازانی چۆن لەبەر چاو نووسە دوایی بێژن سالە سیارەی وە شەحن بۆ هاتێ وەڵایی دووەم ڕۆژ وەرەگەڕ. بابە من وا ناوێ. باشە بە یەک مەزە دەنێ ئەویش خۆم تا ماڵۆ دیبە. واتەو بە ئەستەغفیرەڵ ئەرێ کاکە تۆ گەڕی بارەتریەوە منەکەی پارەکەش وەرگرتێ ئەڵایە کە 45 سەقلم لێدا کاکە ئەو کلیلانەم دەر. سالە گیان من لەبەر سەلامەتی تۆڵم بەس ساخەوە بم. باشە بوومە قوربانێ وەرە سەرکەوە بەس با باوکمان نەوبینی لەبەر دەرا پێشم خۆم هێنامە تۆ لە ڕێگای تۆسکێکم فێرکە باشە. هەر هەمووی بۆ تۆ. دەی بە فەخری عالەم ئەمە دەستێکی لە پشتێ کافر بە کافرێتی خۆی چوار جار کولێ چوارێک ئەمە چوار جار کولێ چواری کرد ئەمە فێڵێکی تیایە ها. فێڵی چی بابە خۆ یاری نازانی. ساڵە ڕازەکە خۆ یاری نازانی بەس مێتر مەنێرە. وە کێ یاری نازانێ کەم لێ بردی تۆ. یەک زەلام سەرەکە لە منەوە نۆ. سەرم خەینا چایخانە ئەم فێڵی بەدوانێ هەر نییە پیاوی وەکوو جەنابی تەکلیف بۆ خوێڕی واکە ها برای گەورە کاکە من زۆرم پەلێ باسی چی دیاریتانیە بووم و یەکسەر بڕۆم باشە هیچی دە بە فەقری عالەم هەڵەسی بزان ئەگەر هەیەم لێ نەبڕی ئیسا سالە باوە هایتە کوێ ئەرە وڵا گم بوو ئێ گم بوو بە تەواو خۆ تو هێشتی تەڵخی خۆ دەکەیتەوە ماڵان چی دەکوێن لە کۆڵانێکم ئەو سەری نییە نا خۆمەکەم تو ئەو سەرەکەی نییە بێ بەسەر جادەکە ئاهینیشی ئەوەی پاسەکانی پیا دێتە خوارەوە بێ ئەی تۆ لە کوێی؟ من هام لە ماڵەوە خوا دەزەڵە نەبڕیا سالە وردە وردە بێرەوە بۆ ماڵ. دە تۆ بێ دە تۆ بێ من تۆ بێ سەر جادەکە منیش تێ بووم. وەختی ئەم شین و شەپۆڕە نییە فڵقە لاوە. سالە من وتم بچۆ سەکسوکەکەت بتاشە سالە یا بچۆ بۆ پارکی ئازادی بۆ پیاسە سالە تۆ سالە ئەتەوێ ئابڕوم بەری سالە ها وەک ئاواییم پێ بکەی دەی خوا وە نەعلەتت کا سالە بێرۆ خێرا بێرۆ بۆ ماڵۆ. باوکم بە فەخری فەخری عالەم ئێوە یەژی باوەڕ بە من ناکەن کورە هەرچەنە حەق دەقەیشم کەمە با بزانی من لە ئاوایەکەی خۆمان ئە ئەم فەرش و تاتانەیش نەو بە فەخری عالەم یەک دڕکە زیەک و ئەو سەری نەوێت و ئەم دڕکە زەردەکە ئەو تیپەی حەمە حەسوودە تا ئیسا گۆڵی لە من نەکردە بەس ئێوە هجم بەرن حەقی ئەو گۆڵەتان نەوێ وابزان دەڕابەیەک و داخریا بەس با بزانن من کە هاتم نەمزانی ئەم سیانەی واتی ئەم سیانە لێتان دام لە پارکە گەورە. ئێمە دە کەڕە داوای لێبوردنمان لێ کردی ئەم جارەش داوای لێبورد نەکەین. تۆ دەستان لاوە من خنکیان باشە بوریان و تەواو کاکە بڕۆن هیچ لە دڵمان نەما دە بڕۆن هجوم کەن و تەواو ئیجا حەقی ئەوەتان دە دەی دە دەڵە بورێ دە بیوە هەر خۆتی برا ئەڕۆ دە دە مەفەر خۆشە بورێ قاچ نەیەوەیەکە دە لێی دە دە لێی دە دە کاکە مەمە ڕەوای حەق نییە ئەمە ئێمە سەر ئەو لێشکایە باوکەکەی باوکم با بچینە ئەو لاوە هەر تێ هەڵدەن وە حاڵ و نەحاڵ بۆ گۆڵ تێ باوکم کوڕە وڵای کاکەم ئەو غەدرە تۆ لە ئێمە یەکەی وڵای مارم تۆ نیش وا کوڕی کە خۆمم چاوەڕێی خۆم بینی لە فەڕە چڕوشاوە بەچە حەکەمێکی ئاوەها. خاڵۆ گیان ئابێ. ئەوە هاتم بە قوربان. فەرموو برا. وەڵا دوو لەفەی جەرێمان بۆ بکێری بەس با چەور بێ بوومە قوربان. جەرێ چییە؟ جەرێ منیش. جگەر؟ ئا. جگەرمان نییە برا هەمبەرگر و فەلافلمان هەیە. دە دوو هەربەرگر بێرە و تەواو. هەمبەرگر. هەربەرگر دەیتر بیوڕۆ تەواو. سالە ئەمەی بانگە کرد چی پێژن؟ هەر بەرگری تر وە فەخرێ فەخری عالەمە دەمە پێوە نەدا ئیتر ئائای چیتە یەکی سەر کەڕەت خواردی. سالە جان ئەمە سارەکەیە خۆ بە دڵتە. وەڵا قەت نییە سارەی بە دڵ نەبێ. سالە جان من ئەم سارەیەم بۆ سکراو دانا بەس کە تۆ زەختت لێ کردم بۆیە پێ دەفرۆشم. ئەم سارەیە ڕەقەم و ئارمۆشتی نییە سارە. ڕەقەم ژمارە نییە. با. وەرەوە لە ماڵەوە دروستێکم خۆ دەستەڵەمان نەبڕیوە. ئەم سارەیە گەرمیژەکە. ئێ سەیارەیە لە زستانا گەرم نەکایتی بۆچی باشە کوڕە خۆ من لە بەر گەرماغەی کڕم کاکە گیان باوکم ئەوەنە ڕەزیل مەوز ناکڕێ بە قورئان. یەعنی بە دڵتە؟ وەرە عەیبی نییە خوا لە برایەتی کەم نەکا بەس با پرسوڕایەوە ماڵەوە بکەم پرسوڕا هەر بووە ها. ئەگەر ئەو کوڕەی دەربەدەر نەکرد من هیچم نەزانی بێ. ئەرێ ژنەکە ئەو کوڕە عەیبی نەبوو ئەمە نازایە لێو کردین بە کەڵەگا. یەڵێ من سالم. سالە گیان بە قوربان وەرە دایشە. دانیشتوم نایە دانیشتوم نایە معلە سارە وەبتارە معلە سارە وەبتارە. وەرە تۆ چیت لەو کوڕە کرد؟ شێت و شەبرە کرد ماڵی وێران بێت بۆ وات لێ کرد؟ چی ئافرەت من خۆم لە خۆم لە شێت دەترسم سارە شێت بووە قۆڕ بە سارە باوکم چی وەی 50 وەرەقەی بۆ سەرفەکەم بە چاک چریزیا دەیم دەرێ شێت لە ماڵا نامێن چی؟ تو ناوی خوا تو پیاگەمەر تو حەزرەتی غەوت لە حەیوەتانە وام کرد ها تو خوا تو خوا تو قورئان سەگە با بە فقیانە بێ خوا شێت کەمەر و خوا شێتەکەی لێمان سالک گیان یەخوا لەشتان ساغ بێ ئەمە کارتی تۆیە؟ ئەرێ وەڵا ئەو کارتەکەی من. یەخوا لەشت ساغ بێ کوڕە جوانەکەم ئەی پیاوەکە کارتەکەی تۆ کوا؟ کارتەکەی ئەو کارتەکەی ئەو پێ پلە نزمەکان وەریان گرتووە پلە بەرزەکان مان تۆشەوە نەو پەلەیە. خۆ ئێمە خێڵی جۆنگۆمانی پلە نزم و پلە بەرزیشی بە فەقری عالەم یەکەم جار چووینە مەکتەب ڕەحلەی بۆنە و لە عەرزەکە دانیشت و لە ڕێی خوا مامۆستا کردیمان ڕەحلەی ئەویش حاجی و ڕەحمان فەسڵ کردیان بۆیە ئەو ڕەحلەیان داتی. ڕاستە کا پیاوەکە پلە بەرزی چی و پلە نزمی چی هەردووکتان لێک پۆلانین ئەی تۆ بۆ وەری نەگرتووە ئەو بۆ وەری گرتووە هەی بۆ ناڵێی دەرنەچووم. ژنەکەم مەنهەج گۆڕا مەنهەج تۆ ئاگا لە چیە؟ خوا بمگرێ ئیحترام هەیە ئەسل و ئەساسی نییە خۆ تۆ خۆ خەڵکی شارەکەی چۆن مەلا هەز لە یەک پۆلا گۆڕێ. یە سالە بێ ئەمە زۆپای سۆلانە سوریشە پێم وابێ ترومباکەی لە تەکایە بێ. ئەنە نەکەی وە خاڵۆ بە مزی لێ دەدەی بیکە بە ڕیتەوە تەعال. بەخێر بێن یاخوا بەخێر بێن سەرچاو. خاڵۆ گیان باشی بە یاخوا بێ مامۆمان خاڵۆژنمان باشین سڵاوت یاخوا دەستت ماچەکەم خوا بێ خارج بێەوە بوو. ئێم ناوم بارەکە شێ لێتە. وەڵا ئەو دیش بپەرمەنیان خۆمانە خاڵی. وەڵا ئەم ناوم لە فیلمی هیندیا بیستووە. وەڵای خاڵە گیان ئەمە نییە باو باپیری هەمووی لە هندستان بووە ئیتر زوو نان باپیرێ چی سوێنێ قورسی خواردە لای خۆیان نام سێ بەشە تەلاقی خواردێ بەخوا شتێکی کردێ ئیتر وە سوێنی خۆیان سوێنی خواردێ وە پاسکیل لە هندستانەوە بێ بەرەو کوردستان وەڵا لەوێ ڕێک پێی لێ نییە وە پاسکیل بەرەو کوردستان لە دەی شابانی خۆمان لەوێ تایەکەی پەنچەرە بێ لە کە پەنچەرە بێ ناگەڕێتەوە سوێنە خواڵێ ناگەڕێم و ئیسا لایە لە مڵکی ئەو دێ مڵکی ئەمانێ وەڵایی لە ڕاستیا ویستم بێژم ئەی خاڵۆژنە پەشمەک کورە شعری ئەوان چۆنن باشن مناڵەکان باشن هەموویان باشن وەڵایی خاڵە گیان گەرەکم و بێژمە وەرەک و بەدەست تۆیە ئەی پشتوان چۆنن ئەی لینجا و کەم بوو زۆر بووین ئەژنۆ تخوا لە خوا بەزیا بێ شەڵا هەمووی باشە بێت عیبم نییە قسەکە بکەێ وەڵایی ڕاستی وێ پێویستم بە 600 هەزار دینارە بۆ کار و کاسپی سالە گیان کاسب خۆشەویستی خۆیان بەس تۆ چی پێیەکەی وەڵایی خۆتە زانی دۆ باش سەرفە بێ ئیسا من لەگەڵ دیشمی پەرمەنیە لە دی شابانوە دوێنی بۆیدا جا چی دۆیە هەمووی پڕە لە ڤیتامین لیمان دزی تەنیا دۆی نەی پشقلایە گەڕەکە هەیە وەڵایی لەگەڵ دۆکەکە یەنی بۆ شار هەموو جارێک ڵابێ پشقلی ژەت تێرین بۆ مەحمەد بۆچی وەڵایی کەنە چای بوو کە شوشە و خێرێکی زۆری تیا یەک هەفتە نا بە پارەکەی چ بۆ تێرمەوە و وەسەر چاو وەسەر ڕۆح و تا مردنیش مەمنونتم و خوا خاڵی واشم لێ نەسەنێ ئیشەڵڵا. هاتان لێکەم سەگی سەگ بابانە بەم بانی زۆر کەسیان دەست نەکەوتووە قۆڵی خاڵیان ببڕن لە میشانە. وەڵای خاڵم پارەی باشی دا پێمان. وەڵا خاڵم هەروا بە ئیحترام. وەڵای ڕاستەکەی لە گوێوە بۆی تێکردین لە جیاتی ئەوەی بیکاتە باخەڵمان. هەر حەمەکە خەتا ئەمنەی کەرتایی تۆ ئاشکرای کردین یەژی ئاوا ئاوا بدەمە ناوی ئەو دەمە تا زمانم بکەمە گۆڵچی لە دەمتا. یەژم چی من بە هێندی ئیحترامم لێ کرد. بەرە دە بێوە ڕێ با بچین مشوری لایەکی تر بخۆین بێوە ڕێوە. سەیارەم چی سەیارەم کڕی و نوخشەی پێ دەکەم عادە پیرۆزێ یا ڕەبی بێوەی من نوخشەی پێ لە هەردووکتان دارێ بکڕم بە دوا بە دوای یەک ڕۆی بەسیرە باوە بۆچی دوان نەکڕین خۆ تۆ فێری دوان دوا وەک دایکم باجی ها دایکم خۆ ئافریکا مرد ئیسا باجی ماوە بەشکم یەکیان وەرگەڕای گوێ شەیتان کەڕ بێ ئەوەکەی تر بمێنێتەوە شەڵا وەریش ناگەڕێ خوایە موبارەکمان بێ پێم نایەژی سەیارەکە چییە؟ وەڵا قەمەرەیە و سوورە. ئێ باوکەکەم هەمووی ناوی قەمەرەیە بەڵام چییە؟ قەمەرە قەمەرەی سوور نازانی ناوی چییە؟ لا حول ولا قوة إلا بالله العلی باشە سالە گیان ئەم قەمەرەی تۆ بە منی ئەژی مواصفاتی چییە؟ کورە باوە تۆ واز لەوە بتێرە بە فەخری عالەم فل مواصفات جامی دگمەیە سەقفی دڕیا فڵق مەرکەزییە سوکان خڕە تالاسیقە کورە بێ بمکوژە لەوەی خراپتر کە تۆ حەزت دایمە لە دوانە دەبڵ گێڕە دەبڵ گێڕ ئەمجار ڕۆیشتنێکی ئێژی گورگە دەرەپۆڕێ. سالەوە خەریکی چیت سالە؟ خەریکی فەیسەڵ بووکم. بووکەکەی فەیسەڵ چیەتی ڕۆڵە بۆ دانانی وە قسەیە؟ باوە بۆ تێناگەی لە قسە فەیسەڵ بووک یانی کۆپلیتەر کۆپلیتەر یانی ئەرتەرنێت ئەرتەرنێت یانی لاپرتۆپ لاپرتۆپ یانی ئەو فەیسەڵ بووکەی واتیە کە جەنابتی فێری بایکۆت کرد ئەوە کە بەزمەکەی ناوە لە شار. لایەوە باز بکەنە مەکتەب. خۆزەوە خۆزایەتی ئەو خوا باوە کەر بەگە بوو تۆش تۆزە سەیر دەکرد پڕە لە کەنیشت و مەنیشت ئەوجا بزانە ئەو لایوەیان. سالە واز لە بەگ بتێرە خۆزگە تەبرید یەبوو تەبرید. وەڵا باوە تەبریدی هەیە. ئەی کوا؟ بەس گەرمە ئەوێ وەسۆندە ڕایکێشی بۆ بلیوارەکەی خۆ. دەی لێ خوڕە باوە دەی لێ خوڕە بۆ مەکتەب. دەستکاری حەنتەنە مەتەنە مەکە وەرە یاریەکە وەرە. حەمە یاری. هەبی یاری. حەمە تۆ کامەیە؟ ئەوە ئیستا کەچەڵەکانی خۆم. ئێ دەمی زەر ئەوە. ئێ ئەلەوانە بۆ تۆوانی. ئێ حەمە تۆ هەیە گێڕی بە فەخری عالم وەڵایی کامە تۆ ڕق لێ من ئەوە. ئاخ ئەگەر دوو پیاوم دەست دەکەون. ئا حەمە خۆ. ئەگەر دوو پیاوم دەست دەکەون سەیری یاری کەم لەگەڵیانە ئێستا هاتمە دەشێت بچۆ تۆیە. حەمە ئەوە ترسێت بە فەخرێ فەخری عالەمە ئاوە ئاوە دامەناوی ئەو دەمە دەستی دوودانە لە عەزاوە تەرایی. باشە باشە یاری یاری. دەی بیوە دەی بیوە بوو بە قوربانی دەی کورە هەو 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 لە هەو کورە لە سەیرێکی دواگەی تێدا قەسم دەی کورە سەر توێقم نەیوەسە تو ئاوە لێ دەسەر دەی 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 ساقۆ دەی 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 بە قوربان دەی دەی نەکرد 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 قورآن خەریکە زەدە کاک ئەحمەدی شێخ حەسەنی قەرەجە ئەبرار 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 نەکرد دانیشە برا دانیشە دانیشە ئێمە سیارەکە نەسلتان لە چه تاقەتی خەسخانم نییە سنگ خۆما ئەی کوتە بۆ کاک ڕۆبادۆ کەی مشکلی هەتی ڕۆبادۆ نا ئەی ڕۆناڵدۆ ئەویش منە لە وەسەتەکان نەوت منن کەسەڵەکانی منن حەمە عەلەمەیشە حەسوودی پێوەی هەر لەبەرەوانەی من زیرە بوو کردنی خۆ وەرە خوایە من چی لە ناوە سەیاریکەن دەستە نازانی کامانە بوو با ئەوانە کە ئیوە یعنی هەرچی بێ بەبەرە گۆڵ و گۆڵ کای تۆیە ئەرە وەڵا حەمە حەسوودەر کامێکیان دیوانەوە من دەوەڵ و زوڕنا تێرمە ناو ئاوایی شای خۆشکن بۆ کەم و لە چۆپی گۆڵ تیبگەی خۆمە تیبگەی خۆمە تیبگەی خۆمە تیبگەی خۆمە تا قەسەم بەخوا گوێم لە جیقەی زوڕنا لە زوڕی تۆش دەبڕا. حەق حەمە ئاو فەرعی دوو تەقمە یەک ئەرە وەڵا صوتي ما دري أو عيبي صوتي ما دري صوتي ئاو سەیری حەمە بی خەرۆبان ئەتۆ ناڵێ زوڕنای بۆ هێنم حەمە بی خەرۆبانی نەو تعادل بێ باو مەشریفە نەکەم حەمە بی خەرۆبان رافەت وەشە ئەزای حەمە تۆ زۆڕی نەکەی بڕۆ حەجی خزم و قەوم و ئەقرەبا خۆداری بیەنە بۆ شەر بزانین سا چی پێکەم دەبڕۆحی هەتیۆ شێتە بەسەر تۆ ناچۆ لە ماڵی خۆمان بۆ قسەم نەکرد با ئێستا خۆم گۆڕم بنێرم بە دوای خزمانە ئەنجا ساختەکەم لەو شاخە هەی سالە پیس بچم بۆ ماڵی ئەنکم یاخوا نەنکم لە ماڵ بێ یاخوا نەنکم لە ماڵ بێ گۆشتی زۆری لێ نابێ تۆزێک فتەی تێدا بێ ئەو برانە بوو سواری بۆ ناکەم گاوانی بۆ ناکەم ناکەی لە داوەڵە تاوانە لەسەر مەرەزە باوکی خەڵک خاکەنازێکەوە و جلێکاتە بەری تۆ منەوە یاوە دامنێ تا ئێوارە ئیتر بۆچی هەتا پاتەیەکم بۆ کڕی قیریە ژێر چق هەتا تەپلەیەکم بۆ کڕی قیریە ژێر چق شەو ڕۆژی توێژی مەحکەمەی عەسکەریە ماڵی ئێمە دێتە مەحکەمە و دایک شپەکەی دەمەحانیە مەچیە وەڵا ئازار دیار لەمانە بوو بایلەکە بە نەکەی بە فەخری عالەم کوڕی تۆ نەبوومایە کوڕی هەر کەسێتر بوومایە تا کۆمپیوتەرم دروست کرد و ئەوەنە داتە بەم سەر و گوێمە چی خانەیەکێکم بۆ تێکا نەبوونی ساردیش وەس وەس مەرعون مێشکی منتان کون کردیە بە هەردووکتان ناتوانم بچم ئیش کەم ناتوانم بچم بۆ ڕەز ناتوانم بچم بۆ باخ یەمە ماڵەوە ئەندە لوتی لەسەر سەرما یان بۆ لای جەناب و ئەبینم باوەژنم بۆ بێرە تێرتان داوم و هەردووکتان تێرتان داوم ناتوانم چی بکەم قوڕی کوێ بکەم بەسەر خۆم ئەرێ باشە باش پیاوەکان بۆ خاتی فارە قسە ناکەی تۆ ئاقلی گێمان بخۆی ڕەفیقی تۆ خوارێ بە شەش کوڕی ڕیز کردووە هەر شەشیەکەیە کە ژنی بۆ هێنا کوڕەکە گەورە بووە ڕەفیقی ئەو دوو مناڵی هەیە دەوە وایە ئەگەر تۆ ناچی بۆ خواز بێنی من خۆم دوو شەو ناچم داوایە دەبرە بزانم چی پێکرێ ئاخر ئەچم تۆ بەڕاستە چی ئەرێ وەڵا ئەچم ئەرێ وەڵا ئەچێ چۆن ئەزانمە تەربیع و گیریاتە گێزەڕەی ملی من ئاوا ئەزانم بازیم پیاوە و لە قسەی خۆی پەشیمان ناوێتەوە هەر شتێکی بازیم قسەی جیابکایشەڵا سەرەوەیە ئیسا وا ئەزانم ساغەری لازمەکەی ئەری لە دانیشت خواگیانی داهێتی داوە چ و بەم جەولەی تۆمان نوێرەکە بۆ جەولەی دووەم لێ مامە خالی و پیاماقولانی ئاوایی و ئەرێت و پێویستی دیکە منی تێمە خزمەتان و ئەچینە داوای و بڕێ پارەی پێشی و تەواو. ماتوڵ ئەو باجێ قسەی تیا کردوە قسەی ئەوم پێ ناشێ جی من ناچمە ژێر ئەو بارە قورسەوە ژن بۆ تۆ بێرم بەس ماتوڵ ئەو قسەی تیا کردوە هیچم پێ ناچێ. یاواش کاکە قەزاش. بێدەنگ بێ غیرەت. ئارێ تۆ سەد جارێ بەس بۆ قسە ناکە. باشە باش یا خەڕە سروشا وەشی مشتەریەکی ئاوە ئەرێ سۆ بەڵی وەڵای فڵچەکە نادۆزم تۆش پەلەت دەی فڵچەیشمان بۆ چییە؟ ها؟ ئەبێ ئەفیشم چاو مەکەرەوە تا من دەستێشم باشە. گوڵەندام ئەی تەناوفی گەردنم زولفی پەرێشان. وردە وردە چاو کەرۆ وردە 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 ئێ ئەی بینیە تەواو. گوڵەندام ئەی تەناوفی گەردنم زولفی پەریشانت عیلاجێک چارەیەک ڕوحمێ. کوڕە برا ڕۆ جوولەکە زاتی برا ڕۆ جوولەکە زاتی کاکە مەجوولە برا مەجوولە ئەم بڕیە کاکە. منی زیایە. وەڵی دەموچاوێ سەقەتە ئەڵم بۆ چاوەڕێ نەکەین تا وەستایەتەوە. ئەرێ وا لێکردوە کاکە بۆ یەکجاری جەریدەکە بە ساخی نەکرد بە دەموچاومە. جەریدە کۆڵێ پارەی پێ دریا بینێمە دەموچاوی تووە هی خەڵکە. وەستا مشتەریشیم دانیشانێ. ئەو بۆ لێکردوە. وەڵا خۆی خوێنی زۆرە وەستا گیان. نامنەتیشی هێشتا مشتەریەکم بۆ دانیشانی. وا قەزاتە خالە من بۆ خۆت و تایەک با ئیستا تایە بۆ ڕەش کەمەوە بەخوا سەری وەک باوکم وەکو من خزمەتێ ناکە ئیتر بۆ چی بۆ لای ئەو نایەی بۆ لای من سەر جوان جوان بۆ تەشوەم داسی یەک فڕێکانی لێدەین بینی خۆمانێ بەخوا سیخەی دنیان پێتە لای کەس باسی ناکەی بەڵکم ساکار ببینین لەوێش وەچین بۆ سەر عەرزەکان بەخوا ئاکسلیش تەواو نییە بینی خۆمانی چی نەیگیان ئەڵێی تەوقم لەگەڵ ئەگەڵ نە جوان دەچێ ئەو قاچەکەتم ئەوکەم ڕۆ لاوە بە ئەم تایەم لا تۆ نازانم لا داتە سەر گڵ ئێ بۆ ئاکەی خۆ پشتم خوراننی نایە هەر گلەیم لێ بکە ئا گلەیم لێ بکەی خوا و گری با دەموچاویشە بۆ بچۆم چاویشە ڕیپاقی کردەوە نە لای باوکم خەوتی چاو پاکم چاو ئاقلیشە بۆ هەڵدەمەوە ئاخستا تۆزە جۆن پێ بۆ ئاوا بمردای بۆ حەرە ئاسمان بم کردایە دوو کوتی ناوەڕۆ ئەمە با تۆزە درێژە بەخوا یەک پەلکێکە بۆ بکەم نییە هەرچی ئاوایی عاشقی ئەو پەلکەی تۆیە یەک تۆزە بۆ پاکەم وا قەزا گوێشی بۆ پاکم وا بچمەوە لە ماڵ لێفەکەی باوکم لۆکەی زۆر تیا بڕێ دەرەکەمەی کەم کە ماسیحەکە بۆ پاکم دیبزان دیانێ یانیشەوە فڵچەی فەرشۆردنەکە هەیە ئەویش بۆ پاکەم جیڕەیشی تیە ئەری تاقمی خوارو. ناو قوڕەکە مەگرە ئیسا پایەکانم ڕەش کردی ئەلێوە بڕۆ ئەلێوە. ئەمە چی یەکەنە سەرم عەرزەی منە خوا تەوبە ئەمە کاک دکتۆر زۆر خۆشحاڵم کاکە دکتۆر گیان ئەی پرسیارێ بکەم عەیب نییە بە کەلامی خوا خەریکە مێشکمە تەقی کورە تۆ مێژە خوانەکە تۆ مەرحەمێکم بدەرێ و بەس مێژە خوانەکە خوا بمواتۆ بۆ خەزێنەکەی خۆی هەر حەمەکە دانێشم خوانەکە مەرحەمی چی من لە تۆ تێنەگەیشتم با تێوگەێنم کاکە دکتۆر کە کاتێ دوێنێ خۆم وەکاڵی نەک وە خوسایی ئەو ژێر مەڵاژمە خوتوکەی تێ تۆ بێژینی چی تۆ بێسە وەوەیش بە ناوێسە کە ئەگەێتە ناو مەعیدەم بامان پێگا نازانمی چی من لە تۆ تێناگەم باسی مێشک دەکرد چووی بە مەعیدە ئەی لە ناو گەوج و مێشک نییە بووم بە قوربانێ ئەی مەڵاژی مێشک نییە تۆ بزانە دەرمانێ مەڵحەمێ کرێمێ بۆ ژێر مەڵاژم بەشکم نەجاتمانە لەم شەڕە سەبەبی کە وەڕێتەوە تەعالە جا دۆینە مەخۆ دۆینەکەی خواردنە بۆ دۆینەوە کەمە زانی کەران باوگە هەر حەمەکەدان وە دۆینە گەورە بوو نایسات نەدە ناو شارێکی پانتۆڵێ تەسکتان کردێ دە پێتان قنتانێژی کونەکە سواڵیە دەرپۆقێ خۆتانتان یەک وەڕیا دە باشە بۆڵە بۆڵ خۆ توڕە مەکە وس وسوە ئەوە لەبەر کاک دکتۆر قسە ناکەم باشەوی لەو لە بن و بێخەدەر نەکەم بەسە کاکە بەسە بۆ خاتری خوا عیب ناکەن ئێوە لەم شەڕ و هەرایتان لە چیە لەباتی دوو دوعای خێر کەن بۆ بارانبارین ئێوە چیەکەن کورە دوعای چی کاکە دکتۆر گیان هەر باشە خوا غەزەبمان لێ نارێ ئەوەنە سەحنی سەتەلایی ڕووی کردە ئاسمان بۆ ڕوت و قوتی ئەوەنە دەست لەم بێبارانە ڕووی کردایەتە ئاسمان هەر حەمەکەمان لافاومانی بێت کورە لەوەش گەڕێ کچ و کوڕ لەیە بەدەمەکەی تۆ کچ و کوڕ یاوە کەنیشکەکەی مسەفایە ژن دراوسێمانە پێشم خۆ داپۆشە و دوعایە بکە بەشکم بارانەکە بەرێ. بەلا سالار گیان من بارانم بۆ چیە پسکیتە؟ ئەی پسکیت لە گەرم و جۆ دروست ناوێ ئەی پسکیت لە باران دروست ناوێ ئەی ڕەسمی گوڵە جۆ گوڵە گەنمەکەی گیانی هەموو پاکەتی پسکیتە کاکە دکتۆر. دە بۆ سەکاک سالار ماڵاوێ نالی کەس قسە بکە. بۆ نایەڵم ئیل جوان فەرموو قسەکە بکە. وەڵایی کاک دکتۆرم پێیان وتم باوکە دەبێ بەری بۆ ئەردەن. بیبەن کاکە بەشکو ئیشەڵا چارێکی هەبێ. بۆ ئەردەن کاکە دکتۆر گیان بۆ ئەردەن خۆ باوکی ئەو ئەردەنی نییە ئێراقییە بۆ پارچەی لە ئێراق دەست ناکەوێت لە ئەردەن دەست دەکەوێت بۆ هەریەکەمان پارچەمان لە وڵاتێ دەست دەکەوێت بەس لە ئێراقەکانەوە شەریکەمان شەریکەی کوردستان تابع لە کوردستان یەژی وە شەحن هاتین بە فەخری عالەم. بەخوا تۆ زۆرێ پێوکەنی دەرەخەی. وەڵای دکتۆر ژیان منیش پرسیارێکم هەبوو. دەی بیکەنە سەیدەلێ خانە ئەواتە سەرجێگەی بۆ هاتووە ئیتری ئەوە کردتانە هەرامە نە پرسیارتان لێکەم مێشکیتان برد. نە بابە قەی ناکە کاکە فەرموو پرسیار. کورە بێ سەگ و سەگ با مێوە فێری عیلمەکەم هەر بیانێرن بۆ ئەردەن باش نییە کاکە نەوزاد گیان وە بەیانی ئەو قاتە تەواو بیوە بەیانی ئەچم بۆ شاییە. وی ماشەڵا کە جوانە خوا دایناوە بەس ببێ بە زاوای ئێمە. ئەجە ژنەکەت لە ژۆرە دیتیت لەبەر ڕۆژێ بیبینە هەر عەتیکەیە. هەردوومان تر هەموومان لە سوێد لە شار سەنگاو. کوڕم بەخوا بێ زوو کچەکەمان فێری ئەو زمانە بکەی. ئەرێ ئەها بە غیرەتی جیرانەکەمان یەقل قبور ناکەم هەتا ئەوەل جاری ئەمن فێرە ئەو زمانە نەکەی لناگرم کیژەکەی فێر. ئۆکەی کەواتە زۆر باش با ئێمە قسە بکەین لەسەر زەواج. باشە باشە کوڕم پەلەی مەکە ئەتو درێ ئاگرت گرتیە با من پرسیارەکە بکەم زانین کوی کونی ئەگە خوا قەڵەم لێدابی هەر دەبی وەیان نا؟ بەسە بەسە پرسیاری بۆ چییە ئەها چەند کوڕێکی ڕێک و پێک و جوانە ڕێوی بە پیرمانە تۆ ڕێوی. چەغە ڕێوی کچێ ژنی درێ ئەڤڕۆژە نان نەخواردێ وەختە بمخۆی مادەم ئەو گوو عەقڵتان دەگری کاکە ڕەبی پیرۆز مبارەکتان دەبڕم. ئەوە چی کاکە چی فار دەگریەوە شتەکە ڕا ڕا دەست چێ ماچ دەکەی ئەوەی ماچکە ئەوە زۆر ماچ بێ چی هەستە هەستە کوڕم هەستە وەرە لای منەوە وەرە دایش وەرە چێنە کاکە نا نا بە کارەبای بەو قورعانە توش لێم نەبێ حەرەزم یەک لە قەدەم یەک لە قەدەمە ناودم یاڵا ڕیکۆردە چیەوە؟ چیەگری وڵایەوە دایکی تەکسیشمان پێ نییە مانێ بە ڕاکردن ڕازەکە لاتە یەک ڕقم بەرێ لە خزمەتان وەرە بڕۆ چیەگری کاکە زالەکان وەڵای ڕاستی لێ کاکە ڕزگار دایکی مردووە ئەو بە دوای منایشە بە پەلە پارەشتیشمان لەبیر چووە پارەی تەکسیمان پێ نەما پێویست نییە بە ڕاکرد نەمانێ بگەین بە تەوارێکە ئەگەر لاتە یەک وەڕەقەم بەرێ لە خزمەتان قوربانێ دوو دوو زیاتری پێ نییە دوو دوو ڕیکۆرد. وەڵایی لە ڕاستیا وتم ئەگەر بەدەست تۆیە پشتوان چۆنن باشن پشتێ و یاخوای بێوەی بی شەڵا خاچ و لینجاویش هەموو باشە بێت بەسە لینجای ئەژنۆ باش. وەڵایی لە ڕاستیا وتم مەگەر وەدەست تۆ بێ ئەی پشتوان باشن ئەژنۆ تو یا ڕەبی لینجاوی زۆر بێ ئەژنۆ پێ مەکەنە ڕاعدە پێ مەکەن ماستایی بۆکەم کار تۆ پێکەنی بەرام بەس وەڵایی خاڵە گیان گەرەکم و بێژم ئەگەر وەدەست تۆیە ئەی پشتوان چۆنن لینجاو کەم بوو باش بووین ئەژنۆ شکر خوا بەزێ. وای خاڵە گیان گەرەکم و بێژم ئەرەکو وە دەست تۆیە ئەی تخوا پشتوان چۆنن لینجاو کەم بوو زۆر های های ئەمە جەنابتانن. هەستە دەی با تۆزێ خۆم توڕەکەم بۆ کێشم بەگیان هەستە سەر بیاو لە چاو هەستە. کۆ پێکەنێ بۆسە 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 نەمزانی و عەرەقەی تیایە. لێ وان وان دەرێ دەوە سپی دەکرێ چی دەکەین کاکە ئەوەی کاکە والله ریکۆرد لە ئەو هەوە کاکە سێوکام چۆن ژۆرێ داخوارەی خۆی دەخۆی.